بە ناوی خوای بەخشندە و میرەبان خۆم بە خۆشحاڵ و کامەران دەزانم هاتمەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی بەرنامەیەکی دیکەی مایکی پەیام لە قەزای پێنجوێنم دەمەوێت بچمە لای جوتیاران باس لە معانات و کێشە و گیروگرفتەکانی خۆیان بکەن و بزانین چی داواکارییەکیان لە دەسەڵات هەیە بۆ ئەوەی لە ڕێگەی ئەم مایکەوە پێیان بگات. چەند ڕۆژێک یاخود چەند هەفتەیەک ماوە بۆ ئەوەی تەواوی بەرهەمەکانی قەزای پێنجوێن بەرهەمە کشتوکاڵەکان پێ بگات، بەڵام جوتیاران نیگەران و دەڵێن تەواوی خەرجیەکان لەسەر خۆمان بووە و حکومەت هاوکاری نەکردوین و هیچ زەمانێکیش نییە لەوەی کە بەروبوومەکانمان بە باشی بۆ ساغ ببێتەوە. لەگەڵماندا بن. بۆچیت هەیە ئەمساڵ؟ من تەماتە و کاڵەکم هەیە. ئەبینم زۆربەتان بۆریتان ڕاکێشاوە دەرمانەکەن ئاوەیەن ئەمە بەڕاستی تێچووەکەشی زیاتر ناکا؟ چۆن تێچووی نییە من سی نەوارم نەکردووە 25 23 ملیۆن دیناری تا ئیسە تێچووە بەڵێ ئەرزی ژی خۆمە ئاوی ژی خۆمە تراکتۆری ژی خۆمە خۆشمان سەرپەرشتی ئەکەین. گەر خوا نەخواستە یەکێ ئەو شتانەی نەبێت و خۆی نەتوانێت سەرپەرشتی کا زیاتری تێچوو. تاوان ئارا وەڵا ئیسە من ئەگەر کرێمەکینە حساب کەم لەوانەیە چێتە سی ملیۆن دینار هەر ئەوەی خۆم ئەی چۆن تێی ناچێ. چاوەڕێکرێ کەی بێتە بەرهەم ئیشاڵا؟ وەڵا ئیتر ئیمساڵ ساڵ بە بۆنەی تەڕ و تووشی و بەهارەوە درەنگ کەوت بەس پارەم کاتەی تر تەماتە لە سوور بووە بوو بەڵێ یانی ئێستا بەرهەم دواکەوتووە. ئارا وەڵا ئیسە لەوانەیە ئەم تەماتە پانزەی نۆ لێی بار کرێ. مەترسی هەیە خوا نەخواستە بەرهەمی ئەمساڵ کاتەکەی کەم بێ یان نا؟ وەڵاهی کاتەکەی بەدەست خوای گەورەیە. مەبەستم وەیە ئەگەری هەیە ئیتر درەنگتر بەسەر بچێ؟ نیە تەبعەن درەنگتر بەسەر ئەچێ بەس ئیتر خوای گەورەیش ئەزانێ لەو سەرۆ پایزەکەی تەڕ بێ ببارێ ئەمە بۆ شەخسە و سەرما. ئەگەر ببارێ ببارێ و شەسە و سەرما کا وەکو زوو ساڵانی پێشتر وەڵا برا کەس ئیسفادەی لێ ناکا. داواکاریتان لە حکومەت چییە؟ حکومەت چیتان بۆ بکا؟ جا داواکار لە چی حکومەت پێکەنی نییە باسی حکومەتەکە. وەڵا من گاڵتەم لێ حکومەت چی بۆ بکا ها چی بۆ بکا؟ دەستگیرۆیی هیچەکە لە موادە دەرمان داشکاندنەکە؟ من 20 ساڵە ئی ئام ئیشەیەکەم تا ئێستا دینارێکم لە حکومەت وەرنەگرتووە ئەی بازاڕەکەشتان وەکو پێویست نییە یانی بازاڕەکەیش ساڵی زانێ ئیسێگەر ڕێی خوارە بڵین ڕێی ئێران بگرن بچێ بۆ خوارە ئیسفادەی لێ یەکەین بەس نەگیرێ ئیسا چۆن شارە زۆر کیلۆیە تەماتە بە 200 دینارە نەگیرێ و ڕێی شارە زۆر هەر بڵین تەماتی شارژیسە بە 200 دینار ئەگەر ڕێ ئێران بگیرێ ڕێی تورکیا بگیرێ فەلا ئیسفادەیەکە هەم خەڵکێکی کەیش ئیسفادەیەکا. ئەی باشە ئەو مەترسیە نیە کە ئەگەر خوانەخواسە ئێوەش بێتە بەرهەم لەو کاتە خوانەخواسە کە بێتە هۆکاری ئەوەی تەواو بازاڕەکە دات بتەپێنێت چونکە هی شارەزوورە بێ و هی پێنجوێنیش بێ لەوچێ خوانەخواسە بازاڕەکەتان بشکێ. ئەگەر مەسەلەی شارەزوور لەگەڵ پێنجوێنا فەرقی هەیە ئەزان فەرقی هەیە بەڵێ. ئەزانی چۆنە شارەزوور ئەگەر ئیسە رێی ئێران بگیرێ ئیسفادەیەکی لێ ئەکا بۆ ئێمەش هەر وایە ئێمە لەگەڵ شارەزوور کێشەمان نییە چونکە بۆ ئەو تەواوە بێ ئەمجا ئێرە دەست پێ ئەکا ئەوەیە کێشەکان بەس ڕێی ئێرانە ئارەوەڵا بەس ڕێی ئێرانە باشە حکومەت بۆچی پێت وایە هاوکار نابێت لەو بابەتە وەرجی چی کاکە خۆ هەمووی کۆمپانیایە کۆمپانیاکانیش خۆر خۆیانن هەمووی کۆمپانیای هەمووی مەسوولی لە پشتە چێ تەماتەی یەنێت لەوێ بەڕادێ تەماتە بارەکە دو ملیۆن دیناری پێیا دو ملیۆنی ژەیا بە دەرکردنەکەی. یەعنی بەرژەوەندی مەسولەکان لە پێشترە؟ تەبعەن ئاراواڵا بەرژەوەندی ئەوان لە پێشترە. ئەگەر بەرژەوەندی ئەوان لە پێش نەبێ لە کاتی پێگەینی شارەزوورە ڕێی ئێران بگرە بەر خەڵکی شارەزوور ئیسفادە دەکات لە مەسەلەی هەر شارەزوور نە هەر جنوبیش ڕێی کاتی تەماتەی بەرهەمی جنوب پی ئەگا ڕێی ئێران بگرە بە فەلای جنوبیش ئیسفادە دەکا. فەلاح هەبووە ساڵانی پێشوو بەهۆی ئەوەی پارەی نەکردووە وازی لە بەرهەمەکەی هێنا؟ ئەی چۆن ئەرا وەڵا هەیە ئەرا وەڵا ئیسە من زەلامە ناسم پارەکە پێرار زەرەری کردو پار هەر زەرەری کردو سارە و خانوەکەشی فرۆشتووە و ئیسە لە کرێ چیایە بەهۆی ئەم بازاڕ نەکردنەوە؟ بەڵێ ئاراوەڵ ئێمە هەموو ساڵێ بە خۆپیشاندان لە کۆتایی بەرهەمە ماوەیە ڕێیەگرێ. حکومەت ئەجوڵێنن. ئەرە وەڵا بەس ئەم پێنجۆنەر ئەمەیە ئەم لەکەوەی هەیە ئەڵێم لەکەوە ئەگرین با مەرزەکە داخرێ. یانی حکومەت ئەبێ بەردەوام زەختی لێ بکەی. بەبێ زەخت نایە بەلاتۆ بەبێ زەخت نا هیچ نایە هیچ شتێکی بۆ ناکا. یانی ئێوەش فێر سەنعاتەکە بوون ئەچن ڕێی بازرگانەکەیان لێ ئەگرن. ئەجا مەجبورین ئەی چیەکەی. چونکە ئەوان بەس بە پارەوە گیرێن. ئەزانی چەنەها ملیار دینار ئالەم پێنجوێنا سەرف ئەکرێ لە کشتوکاڵا ئەگە حکومەت. هاوکارێ بێ ئەو خەڵکە هەمووی ئیسفادە ئەکا. پێنجوێن بە سەبەتەی خۆراکی هەموو عێراق ناوبرێ. ئەوە حەقیقەتە. بەرهەمی ئەمساڵتان چییە کە حاجی؟ شووتیمان هەیە، کاڵەکمان هەیە، ئەنجا بیبەرمان هەیە، تەماتەمان هەیە. خوای گەورە نەیبڕێ بەرەکەتداری کا ئیشاڵا. ئەمساڵ وابزانم تێچووشی هەر زیاترە ساڵ بە ساڵ. ئەم ساڵەکە زۆر زۆر یانی شتەکان بۆ نمونە کوتە 20 هزار 30 هزاری چووە سەر هی سپی هی بۆر ئەنجا بەرهەمەکانی تر ئەنجا هەم توو ئەمانە ئەمجا ئێمە بە تایبەتی من بە گازیش ئەکەم پارەکە بە 600 دینار بۆ ئەم جارەکە بە نزیکی 900 دینارە. کاک حاجی بابەتێکی تر هەیە مەسەلەی ساغکردنەوەی بەرهەمە کاتێک کە یەتە بەرهەمیش وەکو پێویست با بڵێین پارە ناکا ئەمە تا چەند ئەم کێشە ڕووبەڕووی ئێوە بێت؟ وەڵاهی تەقریبەن زۆریش ئەبێتەوە جاری وایە بەرهەمەکان وای لێ بیانی حساب بکە کەوێتە بەلاش ینی هیچ شتێکی بۆ نامێنێتەوە ئەوە بڵێن چۆنەی شتێک نییە تا بەرنمەیەک نییە تا بە هینەکان ساغ بێتەوە پلان نییە. ئەم زەوی کە ئێستا جەنابت لەسەری بەرهەمەکە چییە و باسێکم لەوە بۆ بکە تا گەیانوتەتە ئەم قۆناغە چەند مەسروف و تیا کردووە کێشەکان چین؟ وەڵاهی ئەمە بڵێن بۆ نمونە ئێستا کاڵەک و شووتیە مەسرفی زۆرە ئیسە بڵێن کاڵەک کیسەیەک بە تقریبا 75 هزار دینارە بەس کیسەیە بڵێن کە تقریبا هزار دەنکێکی تایە شووتیەکە بە هەمان هەمان شت ئەجا من بۆ نمونە بە گازی شەکەم گاز ڕۆژنە ڕۆژێ تقریبا بای 20 هزارم هەر ئەم زەوی ئەوێت گرفتی کەماویتان خۆ الحمدلله نیە الحمدلله ئەم ساڵەکە زۆر باشە لەبەر لە کوێ ڕایکێشی وەڵاهی ناڵم ئەوەتانە بیرە من بە دینەمۆیە بە گازی شەکەم هەموو زەرعاتەکان و هەموو با بڵێین بەرهەمەکان بیرێکی لە پاڵا هەیە یان مەرج نییە؟ نەوەڵا ئیسە بڵێن ئەمە ئەم بیرە ئێمە ئەمە ها ئەم جەماعەتە هەمووی ئاوا بەولاوە ئەڕۆ ئەمانە هەموو لەسەر ئەم بیرەیە ئیتر بڵێن ئەوە جەماعەتی تر لەوێ ئەوە بیری هەڵکەندووە بڵێن بۆ پەتاتەیە بۆ تر بڵێن بۆ دە پانزە بیرە بڵێن دە پانزە زەویە. خوا نەخواستە ساڵێک ئەگەر وشک بکا بیرەکە چی ئەکەن؟ وەڵاهی ئیسە ساڵێکی وەکو پارەکە باوەڕکە جاری بە یەک سەعات بەیانی هاتووم یەک سەعات هەڵم کردووە ئیتر چاوەڕێم کردووە تا ئێوارە ساعتێکی تر ئیشم پێکرێتەوە بەس ئەرەوەڵا ئەیتر جاری وا بوو بەرهەمەکە ینی خەریب و لە خراپبوونەوە یەکێ لە جوتیارەکانی بە قەمسەڵەوەی شەوان و نەساردە یعنی ئەو بە ڕۆژ بە ڕۆژ و شەو ئێوە خەریکی ئەم بەڕاستی من دوێکە ئەم شەوەکە لەوێ لەو دیوە پاراومە کرد قەڵسەرم لە برا بوو کڵاویشم کرد بۆ سەری بۆی سارد بوو ینی زۆر سارد ماشاءالله یعنی ئەم هەموو مەشەقەتە جاری وایە پارەی لاکەکە دەرناکەنەوە ئارەوەڵا من جا ئامە پارەکە بڵێن شووتی بوو نزیکی چواردە و نەوار بوو یاوە بە پێنج ملیۆن کە پارەی تۆکەشی نیە پارەی تۆ جووتەکە نییە. باشە مامۆستا یانی هەندێک جار لە بڕی فرۆشتن جاریش لە عەلوە وایە؟ وەڵای سێ بڕ شووتی بە بڕە فرۆشە بڵێن یا ئەوە بە نەوارە کڕێت بەزی تر تەماتە وانش هەر نەوارە بەسەر ئێمە زۆربەی تەما خۆمان ئەیچنینەوە تەماتە و بیبەر و خەیارۆمانە خۆمانە چنینەوە بەس بۆ شووتی بە بڕە فرۆشە بڵێن ئەوە بە نەوارە. ئەوەی کە ئێستا بەدی یەکەم زۆربەی فەلاحەکان جوتیارەکان لەسەر زەرعەتەکانیانن با بڵێین هەمووی مەشغوڵە یەکێ ئاوەدا یەکێ وەکو جەناب و دەرمان بەڕاستی هیچ ساڵێ بووە ئێوە لە کۆتاییە وەکۆ لێ مایەکاریش بۆی دەرنەچن و هەندێکی واز لە زەوێکەش بێنێ وەڵاهی ئەزانی چی ئێمە چونکە شتەکەمان هەمە نەوعەیە جاری وایە بڵێن تۆ لە شووتەکە زەرەکەی ئەتوانی خوای گەورە لە شتێکی تر قەرەبووت بۆ کاتەوە ئەوەیە مەسەلەکە. ئەی لە خوانەخواستە یەکێ بەس شوتی بێ و شوتیەکە زەرەر کات تەواو. ئەرە وەڵا ئیتر زۆر زەرەکە ڕەزبت خەسارەیە بەس ئەگەر ئێمە بڵێن من شوتیەکەین کاڵەکەکەین تەماتەکەین بیبەرەکەین ئەگەر بڵێن سێ پارەکە ئێمە لە شوتەکە زەرمان کرد بەس لە خوا بەزاوێ لەوان درێ خراپ نەبوو. ئەوەتا جەناب دەڵێی ئێستا دەرمانەکەم و دەرمانەکەش گرانە حکومەت هیچ هاوکاریە ناکات بە نرخی پاڵپشتی کراو بەرهەمەکانتان باتێ؟ نا وەڵا حیچ شتێک نییە حیچ شتێک یانی هەر مراقەبی بازاڕیش ناکات نەک یارمەتی ناوەڵا فەردەیە کوت پارەکە بە 30هزار هی کوت سپی بە 30هزار و ئەم ساڵەکە نزیکی 50هزارەکەی هی بۆر نزیکی 20هزار 30هزاری چۆە سەر. شوتی و تەماتە و کاڵەک. باشە ڕۆژانە هاتوچۆی سەر سەر عاتقەکەن؟ ئەرەوەڵا. یارمەتی ماڵەوە نەوە نییە؟ ئەرەوەڵا. باشە تێچوو زیایی کردووە ئێستا بەهۆی گرانی مواد و ڕێگا دووری و ئێستا وەکو جارانیش ئەوە نییە ئاو. هەبێت ئەبێ بیر هەڵبکەنرێ و لەو ڕێگەیەوە ئاو بدرێ ئەمانە هەمووی تێچوو نییە؟ بەرە وەڵا هەمووی تێچووە خواستی زۆریش لەسەر فەلاحەتی زۆر بووە ئاوەی سر خەڵکەکە زۆرێکە ت بۆیە مواد و شتەکان گرانە بێ. باشە خۆتان مەشغوڵی مەکتەبن لە کاتی دەوامەوە نیە؟ بەخوا وازمان لێ ناوە. وازتان لێ ناوە؟ ئەرێ وەڵا. تۆش وازت لێ ناوە؟ بەڵێ. یاخوا لەشتان ساغ بێ خێری پێوە بێ ئیشەڵا. بە بۆنەی هەر ئیش و کارەوە؟ ئەرەوەڵا. ساڵ هەبووە بە بۆنەی نەبوونی بازاڕەوە ناچار بن واز لە زەرعاتەکە بێنن؟ ئەرەوەڵا هەر بە بۆنەی بازاڕ و شت و ئاوا ئیتر جاری وا هەیە تەماتە و شتەکەمان دامرێت و ئاوا ئەبێ بەجێی بێڵی. ئاوا. لە پۆلی چەند وازت لە قوتابخانە هێنا؟ پێنج. باشە. کەواتە ئێوە بۆ بژێوی ژیان وازتان لە خوێندن هێنا، بەڵام هەندێ ساڵیش بژێویەکە وەکو پێویست نییە. ئەرەوەڵا. زیاتر خواستی جوتیاران لەسەر چ بەرهەمێکە لێرە لەم ناوچەی پێنجوێن؟ تەماتە. تەماتە؟ ئارەوەڵا. ساڵانە پارەکە یان زۆر کاریش پارەکە وەکو پێویست ناکا؟ وەڵا دیتە خەڵکەکە زۆریکا لە عەلوە شت هی نەبێ کەمە زۆرە بێ ئێرانیش ئەگەر هاوردەی کایتر گران کورە دابەزێ نرخەکەی دابەزێ یاخود ئەگەر ئێران هەناردەی کا بەرەو کوردستان ئەوتر نرخەکەی دابەزێ. ئارەوەڵا. باشە ساڵ هەبووە خەڵکی تر واز لە زەرعاتەکەی بێنێت و بەعمل نەمێنێ بڵێ خوا پارە ناغانە وازی دێنم؟ وەڵایی قەت وا نەبووە ئەوەی تر کابرا بۆی مایەکەی خۆی پێ دەرکاتۆر لێی چنیوە بەشی خۆی. یانی هەنێ جار خەڵک بۆ مایەکاری ئیشەکا جوتیار. ئارەوەڵا جاری وا هەیە ئەگەر پارەی کرێکارەکەشی دەست نەکەوێ خۆی چنی. ئا بۆ خۆی. ئارەوەڵا. باشە هاوڕێت هەیە وەکو خۆت ئا لەم تەمەنە گەنجا خەریکی فەلاحەتەوە بێ؟ ئارەوەڵا. یانی زۆربەی گەنجەکان و مناڵەکانی ئێرەش هەر یارمەتی ماڵەوە دەن. ئارەوەڵا هەر هەمووی خەریکی بەم فەلاحەتیەوەی تر هەمووی خەریکە. حیسەتان هەیە یان هەر پارەکە بۆ ماڵەوەیە؟ هەر بۆ خۆمانە. بۆ خۆمانە. ئەرەوەڵا. هەیە کرێکاری ماڵ خۆتان بێ کرێکاری باوکی بێ یان ڕۆژانەی لێ وەرگرێ یان کەم؟ نەوەڵا دیتە زۆر فەرعەتی و شتەکە لەگەڵ باوکیاوی تر ئاوا یارمەتی باوکیای تر باوکیشی هەر شتی بۆ حسابەکا و ئەڵێ لە دەم کوێتە خوار بۆ کۆش باشە وانە ئارە وەڵا یاخوا سەرکەوتوو من و تەمەن درێژ بن تۆ شەر واز وتم وازم لە مەکتەب هێنا وانە بەڵێ ئەی تۆ لە چەند وازت لێنا من لە پۆلی چوارە ئێوە بۆ ئیشکردن وازتان لە خوێندن هێنا هەنێ ساڵیش بەرهەمەکەتان وەکو پێویست نییە و ڕەنجەکەتان هەنێکی بە باچی وانە کرە خۆ بۆ ئیشکردن ئێمە وازمان لێ نەهێنا ئێمە تەمەڵ بووین نا نا تەمەڵ نەبوون لەشتان ساغ بێ ئێوە زیرەکن بەس تر زەحمەتی ژیان وای کردووە داواکاری چیە لە حکومەت کە ئاگای لە جوتیاران بێ و ڕێگری بکات لە هاوردەکردنی تەماتە لە دەرەوە بۆ ئەوەی نرخی دانەبەزێ لە کاتی بەرهەمە. کرێ حکومەت ئەوەنە بیکا شن لە ئێرانەوە هاوردە کردنی شوتی و ئەوانە نێنێت و ئیتر بۆیە شتی ئێرە پارە کات و ئا. سلام علیکم باشی خوشکی گەورەم سیحەتان باشە شکر خوای گەورە ڕزقی بێوەیتان با ئینشاءاللە بیبەرە ئێرە ئەم عەرزە بەڵێ بیبەرە. لە کەیەوە ئیتر ئاوا مەشغوڵی ئەوەن کە بێتە بەرهەم و تۆو ئەدەن و ئەیکێڵن و ئەمانە؟ وەڵا لە یەک هینی بەهارۆ یەکەم مانگی بەهارۆ ئیتر خەریکە لە مانگی سێوە؟ بەڵێ. هەتا ئێستا هەر خەریکن لەگەڵیا؟ بەڵێ خەریکین. لە سۆندە و. ماڵەوە چەنین و دوایی هێنین لەم دەشتە شەتڵی ئەکەین. شەتڵی ئەکەن. بەڵێ. باشە ئەم تێچووە بەدڵنیایەوە بۆری و ئاو و ئەوە لەسەر بەرهەمەکە دوایی کەمێک هاتووە خێرەکەی لەبەرەوەی تۆ تێچوویەکی زیاتر سەرفەکەی زۆری تێچێ زۆری تێچێ بەڵێ زۆری تێچێ بەرهەمەکەی ئەمە ئەوەی ناهێنێ ئەگەر خۆمان نەیکەین بەر هینەکەی زۆرترە تێچوەکەی زۆرترە زۆرترە یان هێنە جا مایەکاری دەرەچن وەڵا وایە. باشە داواکاریتان لە حکومەت چییە بە تایبەتی لەو کاتێک کە وەرزی بەرهەمە ڕێگری بکات لەوەی بەرهەمی دەرەکی بێتە ناوە بۆی نرخێ بکە و داوامانەوەیە ڕێگە بگرێ و بەرهەمەکەمان بڕات و پارە بکە. ساڵانی پێشوو هەبووە بەهۆی بێ بازاڕیەوە خەڵک واز لە زەرعاتەکەی بێنێ و زۆر زۆر بەڵێ زۆر رەوەڵا زۆر. ئەم بیبەرە زیاتر ئێوە لە بازاڕەکانی هەرێم ساغەکەن یان نێرن بۆ ناوەڕاست خواروو عێراق؟ وەڵا عەرەبەی بە. عەرەبەی بە. بەڵێ عەرەبەی بە. عەرەبیەت لە عەلوەکان ئایبە. یانی هەنێ جار ئەگەر ڕێگری بکرێ بۆ ناوەڕاست خواروو بڕوا ئێوە زەرەر دەکەن. ئەرێ وەڵا ئێمە زۆر زەرەر ئەکەین. کیلۆ چەند ئەگات تەقریبەن لای بۆ ئێوە بیبەر؟ وەڵا ڕای وایە پار و پێرار دوو سەد ئەکرد و دوایی یەک بوو بە شەسەد و حەوسەد و ئەوەی تر ئەوە هەچ کە زوو پێ بگا زوو زۆر پارەیەکە ئەوەی درەنگیش پێ بگا پارە کەمەکە پارە ناکە. ئەمساڵ وابزانم دوا ئەکەوێ بەرهەم وانیە؟ ئەرێ بە وەڵا بۆنەی ئەوەی الحمدللە ساوایە ئیسەی ئێمە ساوایە. بەس جاران ئەو چ لەم کاتە پێگەیشتبێ ساڵانی پێشوو چونکە بارانبارین دواکەوت. ئەرەوەڵا پێگەی سێ تەماتەی نیوەی ساڵان لەم کاتە نیوەی هەر پێگەیی بوو ئیسێ لێرە ئیسێ نیوەی هیەمە هەر زۆر ساوایە. عەلوەکەتان تازەیە ئیسفادان لێ کردووە یان هەر تێبینیتان هەیە لەسەری گەورەتر بکرێ فراوانتر بکرێ؟ وەڵا فراوان بکرێ باشترە بۆ خەڵکەکەی پێنجوێن باشترە و لە هەموو لایەکەوە بۆی یەت. هەبووە لە ماوەی ڕابردووە مەسەلەن ڕێگری بکرێت لەبەر کەمی ئاو ئەوە بەشێک لە جوتیارەکان فەلاحەت و ئەوە نەکەن؟ وەڵا بیسێمووی بیرە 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 بەڵێ. پار کێشتان بۆ دروست بوو؟ پارەکە ئێمە بیرەکەمان وشکی کرد. وشکی کرد. بەڵێ وشکی. بەس ئەمساڵ باشە؟ ئیمساڵەکە ئاوی تیا تا ئیستا شکور ئاوی تیایە. یانی حکومەت هیچ هاوکاریەکی نییە؟ نا بەخوا هاوکاری نەکردوین تا ئیسە هی فلسێ هیچ شتێ لە هیچ بارەیەک و هیچ شتێکی نەکردوین. ئەگەری هەیە کەی بێتە بەرهەم ئیشەڵا وەڵای ئەم بیبەرەتان؟ بەخوا نازانم لەواکەی یەتە بەرهەم بەس تا ئیسا گوڵ و شتی کردووە تر بژاری ئەکەین و ئەگەر بێتە بەرهەم وشت. ئیشەڵا یەتە بەرهەم و خوای گەورە ڕزقی بێوەیتان با ئیشاڵڵا. بێوەی بێت سەلامەت. بۆ وەکو ئافرەتێک قورسترە ئەرکی ماڵ لەسەر بێت و لە دەریشەوە ئیش بکەی وانیە؟ وەڵا وایە. وایە ئافرەتی ئێرە هەمووی مانووە زۆربەی زۆری هەر زۆر مانووە. سیحەتێ باشە شکور یاخوا ئەو لەشەو ساغ بێ ماشەڵا ئافرەتەکانی پێنجوێن زیرەکن ماشەڵا هەڵا ماشەڵا زیرەک یاخوا سەلامەت بن لەشتان ساغ بێ بە گشتی ئەم ساڵ تێچوویەکی زۆری هەبووە فەلاحەت و ئەوە ئەم ساڵەکە هەر تەواو چونکە ئەم ساڵ شت گرانە شت گرانە بەرە بەخوا باشە لە مانگی سێ وابزانام سەرقاڵی ئەم ئارزوشتەن ئێوە ئامادەکاریەکەن و ئەچن هین دانێن لە هینەکان سەتڵ دارکان سەتڵ دانێن بەڵێ ئەم بزارۆکنە دوای ئەیهێنن لێی ئەین و باشە ئێستا کاتی بژارکردنە ئێستا کاتی بژارکردنە هەیە لێ بۆ تۆ هەیە لێ نەبۆ تۆ هەرچەند سەیرەکەم عەرزەکەتان ماشاءاللە چاو خۆیان پاکیشە وەڵا سوپاس باس سوپاس بۆ خوا ئەی لە کاتی بەرهەمە بەدڵی ئێوە پارەیەکە یان وەکو پێویست نییە نە بەخوا بەخوا پارەکە شووتی هەر زەرەر شووتی زەرەر بوو ئەرە بەخوا ئیمساڵ خەر کەمی کردووە شووتی وەک پارەکە نەکرد یعنی خەڵک بێ هیوا بوو چی بوو مەسەلە خەڵک بێ هیوا بوو هیچی نەیەکرد نەخۆشی نییە ئاو نەبوو کورە ئیتر پارەی نەیەکرد بازاڕ هیچی هینی نەیەکرد بازاڕی نەبوو. ئەی ئەمساڵ وەزعەکە چۆنە؟ بەخوا جارێ کەس نازانێ. جارێ کەس نازانێ. هەر بڵێ خەریکین و مەسروفەکەین و جارێ نازانین. بەخوا جارێ نازانین چییە. هەتا ئەوکنێ بازاڕە زاکی چۆن. ئەو بازاڕ نەبوونە پەیوەندی بەوەوە نییە کە لە ئێرانەوە شت یەت و هەر ڕاناگیرێ؟ بەخوا چۆن نیەتی بەرەوە پەیوەندیت بەوەی. هەست دەکەم تۆزێ بێ هیوایت. وەڵا جارێکانە کەس نازانێت خوا نەبێ. هەست دەکەم ساڵی پێشوو تۆزێ بێ هیوای کردووی. وەڵای ساڵی پێشوو هەمووی زەرەر و. هەمووی زەرەر و. ئەرە بەخوا بەخوا شووتی مانگ بوو قەسەم بەخوا ئامە بیست نەوار بوو. بەڵێ. چوار شەش ملیۆنیان پێ نەیە. شەش ملیۆنیان پێ نایە. جا خۆ مایەکاریەکە دەرنەچووە. نا بە قورئان حەت پارەی تووەکەی نەبوو. پارەی تۆوەکەی نەبوو. نا بەخوا. جگە لە عەزێت و ئەوە. بێجگە لە مەسروفی لایلۆن و نەوار و ئەمانە حساب مەکە. حساب مەکە. نا بەخوا. ئێستا ئەوانەی هەر حیز بێجگە لە کرێکار. ئەی هیلاکی خۆتان. هی خۆمان ئەوە حساب ناکەین. ئەوە هەر لێگەڕێ. بەخوا هەر باسمان نەکردووە. هەر باسی مەکە. نا بەخوا. ئەی هەموو خێزانەکان ئاوا لە ئەرکان لەم وەرزی هاوین و. ئەرە بەخوا داما ئەوەی فەلاحیگا هەیە ئیتر ئاوایە ئەوەی فەلاحی دەکا باشترە. جا خۆ زۆربەی پێنجە نازانم خەریک فەلاحەتە. وەڵا ئیتر هەیە شێتی فەلاحەتی ناکا. لە خەریکی مەرزەکە و لە مەرزەکە ئیشەکا. وەڵا هەیە معاش خۆرە و هەیە ئیتر ئاوا. پێنجوێن سەبەتەی خۆراکی هەموو عێراقە نا ئەکرێ ئاوا پەراوێز بخرێ. ئیتر بڵێین چی خۆ ئیتر ئەیخەن وا نییە ئیتر خۆ گوێی ئەیخەن. نایەنێ کێ؟ حکومەت. نا بەخوا حکومەت گوێی بە پێنجوێن حەنەیاوە. باشە بۆ؟ جا توزنەی بەخۆ ئەوە جادۆبانەکەیت خۆ خۆتان نەزانن. ئەرە وەڵا جادەیەکە بە پێ بی خۆشترە تا بە سەیارە. قەسەم بەخوا یەک شتی بۆ ئەم پێنجوێنە نەکردووە ئەگەر بڵێی دوو مەرزیشی هەیە. ئەتەوێ بڵێی مەرزەکەش خێری نییە؟ بۆ ئێمە؟ بەڵێ. نە بەقورعان هەر بۆ خۆیان تر ئەیبەن خۆ حافیسیان و تەواو. ئەی نە جادەیە نە بانەیە نە حیشتێ بەخوا نەخیام کارە باشەیە حەتی ڕۆژ دەڵێن ئەیکەین بە زیرەک چ نازانم. بەیانی لە کەی وەیت و تا کەی لەسەر زەرعەتەکە بی؟ ئێمە وەڵا شەژین. شەش. شەژین ئیتر تاکونە چواری ئێوارە. هەتا چوار ئێوارە لێرەن؟ ئەرە وەڵا. بە بەر ئەم خۆرەوە؟ ئەچین بە ئانیشین نەخنە پاراوەکەین ئیتر ئاو. ئەی ئەرکی ماڵەوە؟ ئەرکی ماڵ وەڵای ئیتر ئەرکی ماڵەش نەفەری ترمان هەیە لە ماڵ. ئاوا یانی ئەگەر نەفەری تر نەبێ ناچاری ئیشی ماڵیشەوە بکەیت. ئەرە وەڵای تر ناچاری ئیشی ماڵەکەش کەی. هەیە ئیشی ماڵیش کا و ئیشی دەرەوەش کا؟ ئەرە بەخوا ئیستا ئێمە خۆمان نەفەرێ ترمان لە ماڵەوەیە ئیتر ئاوا. داواکاریتان لە حکومەت چییە؟ وەڵای داوامان ئەوەیە شتەکەمان پارەکە ئەم ڕسمانە پارەکە بەخوا ئەوە ڕەنجەی هیچ ناخات جاری وای بەخوا جاری وای کیلۆی بیبەرە بی 200 ناکات 200 دینار ئەرە بەخوا ئیتر جاری واژەیە تەماتە و حەد هیچ ناکات جاری واژەیە باش فەلاحێکەی وت من ئەو هەنێ جار شووتی و کاڵەکمانێ شووتەکە زەرەکەین لە کاڵەکە هەوڵەدەین حەقیقینەوە جا تخوا ئەوتم ئاوا بێ بەخوای تو وای لەمڕا پارەکە ئێمە لە شووتیان لە شووتی و کاڵەکەوە حەد زەرە بەخوا گە باوەڕتان یەک باخم یەک کیسەی کاڵەک حەفتا حەفتا دۆلاری پێی یەک کیسە یەک کیسە ئەرەوە بەخوا گە باوەڕتان هەیە هینێ وەڵا باوەڕمان هەیە دوو ملیۆنی بۆ نەکردین دوو ملیۆن دوانزە نەوە یعنی حکومەت لەگەڵ ئەوەی هاوکاریشتان ناکات بەوەی دەرمانەکە نرخەکەتان بۆ کەم کاتەوە بەرهەمەکەشتان بۆ ساغ ناکات نا بەخوا نایەڵێ یەک شت پارە لە ئێرانەوەیە نا لە تورکیاوەیە لە سووریاوەیە لە هەموویەوەیە. بەخوا هیچیشی بەقەدەر ئەمەی خۆمان تامی خۆش نییە. کورە نە بەخوا هی پێنجوێن حەد جیاوازە. جیاوازە. ئەرە بەخوا. هەتا باس شکر مەشغوڵی چی لەم ناوە ماڵا فەلاحەتی یاخوا لە سابە چ زراعەتێکتان هەیە زیاتر شووتی و تەماتە و تێچووەکەی زۆر نەبووە لەم دوایە بە بۆنەی ئەوەی کە شت گران بووە مواد گران بەرەوەڵا زۆر زۆریش گران بووە مواد و لەسەرمان زۆر گران بووە زۆربەی ئەو بەرهەمەی کە ئێستا ئەکرێت چییە لە پێنجوێن هەر تەماتە و شووتی و کاڵەک و بیبەر و بەڵە بەعام ترستان نییە لەوەی کە باش ساغ نەبێتەوە حکوومەت هاوکار نەبێ مواری وەڵا ئەمە کێشەی هەموو ساڵێکە هەموو ساڵێک بەڵە قوربان حکوومەت نایە بەدەمی و نەوەڵا هیچ ساڵێ هەبووە ناچار بن واز لە عەرزەکە بێنن و بڵێن بەخوا خێر ناکا یان هەبووە مایە کاری دەرچن؟ هەبوو ماکاری دەرچون هەبوو زەرەر دەرچون بەس هیچ ساڵە وازمان نێنا وازتان لێ نەهێنا وتان هەر بەرەکەتە و با هەرچۆن بێ هەستان کردووە حکومەت پەراوێزی خستوون یان زۆر بەدەمتانە و نیە زۆر خەمی جوتیاران نیە یان نا بە پێچەوانەوە؟ هەر ئەمە ئیشی هەموو ساڵێکە. حکومەت پەراوێزی خا؟ بەڵێ. یانی ڕاهاتوون لەگەڵ ئەوەی حکومەت گرنگی نەیا بە وەزعەکە؟ هەموو ساڵە لە مەرزی باشماخ و پەروێزخان و لە مەرزەکانی ترەوە تەماتە و شووتی هاوردە دەکەن و لە کاتی پێگەیشتنی ڕزقەکەی ئێمە ئیتر ڕزقی ئێمە پارە ناکا. ئەمە هەر لە خۆی و لێدان نییە لە شکۆی جووتیاریش کە تۆ بە بەرچاوی ئەو کەرەستە و بەرهەمە یەنیتە ناوە. بەرەوەڵا. چونکە تۆ ئەوتا خۆت پێنجوێن توانین بڵێین سەبەتەیەکی خۆراکی هەموو عێراقیشە نەک هەرێمی کوردستان ماقولە لە دەرەوە بەرهەم بێنیت. نەوەڵا ماقول نییە ئیتر ئەمە حکومەتە چیان لێ ئەکەیت تۆ هیچی پێکرێ لەگەڵیانە. ئەم ساڵ وابزانم بەرهەمیش درەنگ هاتە بەر یەتە وانە بەڵێ بە بۆنەی ئەوەی کە زستان و کەش و هەواوە کەش و هەواوە بەڵێ ئەمە خوا نەخواستە ئەرێنییە یان خوا نەخواستە زیانیە بێ یانی لەوەی کە ئاوا درەنگ کەوت بەدەست خوای گەورەیە پێوەر نییە ئەوە نەوەڵا گرفتی ئەو نییە ئەمساڵ جارێ هیچ نییە جارێ هیچ نییە ئەو بۆری و شتانەش کە ڕایکێش هەمووی مەسروف و تێچووانیە دەرمان هەمووی هەر بێیتە ئەم دەشتەوە مەسروف و تێچووە هەتا ئەڕۆی تۆ. لە کەیەوە خەریکن بۆ ئەوەی ئیشەڵا وەکۆڵێ بێتە بەرهەم چەند مانگە؟ لە مانگی چوارۆ. لە مانگی چوارۆ بەردەوام مەشغوڵن؟ ئەرەوەڵا زۆربەی فەلاحەکان لە مانگی چوارۆ خەریکن. تا وەرزی پاییز؟ تا دوای پاییزیش. دوای دوای پاییزیش. هەندێک جاریش هەیە ئەڵێن ئەرکی مانووبوونەکەمان وەرناگرینەوە. نەوەڵا نەوەڵا جار وایە بە زەرەر ئەڕۆن و جار وایە مایەتۆبە ئەڕۆن و. بە ڕۆژا لە چەنەوە بۆ چەند لێرە بیت؟ لە سەعات پێنج و لە سەعات شەشەوە تا پارام تەواو بێت تا دوانزەی شەو ئەو ناوە یەکی شەو. جاری وایە تا دوانزەی شەو یەکی شەو ڕا؟ ئەی یەکی خێزانداری یان نا؟ نەوەڵا. ئەجا یەکی خێزاندار بێ جا خۆ دەی مەجبوورە. مەجبوورە. ئەی چی؟ هەرێک ئەڵێ بە شەوا پاڵتاومان لەبەرە ماشەڵا ئەوەندە ساردە. ئەرەوەڵا ساردە بە شەوا. ساردە. داواکاریتان لە حکومەت چییە؟ وەڵا بێن بە دەمان و لە کاتی پێگەیشتنی ڕزقمانە هەناردەی تەماتە و شووتی و بەرهەمەکانی تر نەکەن و ڕزقەکەی ئێمە نەکەن بە زەرەر بۆ سەرشانمان و هەرەونە. یاخوا دەست خۆش بێ. ئەم ساڵ وازام تێچووی زەرعاتەکە زۆرە بە هۆنەی دەرمان و بە ئەرە وەڵا ئەرە وەڵا تێچوەکەی زۆر هەموو شتێک گران بووە هەموو شتێک گران بووە ئەرە وەڵا فەرقی کردووە یەکاو یەک لەگەڵ ساڵی پێشوو ساڵانی ترە هەموو شتێ فەرقی کردووە فەرقی کردووە ئەرە وەڵا هەم دۆلارەکە بەرزتر بۆتەوە هەم ئەم شەڕاونەی تر وەکوڵێ هەمووی تەسیری لەسەر گرانی شتومەکەکان هەیە باسێکی ئەوم بۆ بکە گرفتی ساغ نەبوونەوەی بەرهەمکەی کە لە گرفتە سەرەکان جوتیارانی پێنجۆن و کوردستانیش تا چەند ئەمە مەترسی دروست کردووە یا خەمێکە لای جوتیاران بۆ ئەم ساڵیش کە چەند ڕۆژێ تری شەڵا بەشێک زۆر بەرهەمەکان یەنە بەر کە گرفت بۆ جوتیاران دروست نەبێت. وەڵای بەرهەمی ئێمە بە نسبەت بەرهەمی ناوخۆی خۆمان و ئەگەر لە دەرەوە هاوردە نەکرێ بەڕاستی لە ناو ئێراقا ساغ بێتۆ فەلاح ئیسفادەی لێیەکە ئەرە وەڵا بەڵام زۆربەی کات ئیسێ ئێمە مدەیەتر تەماتەمان پێگا لە ئێران و لە هەموو مەرجەکان وێت بۆ ئێمە زۆر خراپە یعنی بازاڕی پێشیە بەڕاستی یانی یەکێ لە کێشە سەرەکیەکانی ئێوە بە بەرچاوی ئێوە بەرهەمی بیانیەتە ناوە. بێ گومان ئەرە وەڵا ئەوەی تر خۆتان ئاگادارن و بەدوادەچوونتان کردوە چەندین ساڵە کێشەی سەرەکی ئێمە ئەوەیە. جوتیارانی پێنجوێنیش تر لەگەڵ بەرهەمە فەقیرە و نە فریای خۆپیشاندان ئەکەون و نە فریای ئیشەکەی خۆیان. وەڵایی بۆ نمونە ئێمە ئەچین بۆ لای وەزیر زۆربەی کات فەلاحەکان نوێنەروشتیان هەیە کە ئەچن ئەڵێ لەم هەفتەیە چارەسەر کرێ ڕای وایە بە پانزە 20 شەو بۆ قەدح ناکرێ خۆ بە خۆپیشاندانیش. جەنابی شێر دە پانزە ڕۆژ بۆ کۆڵێ. هەرەوەیە یانی فریای بەرێ دوو بەر ئەکەوی هەرەوەی یا سەرماکە شەخسە لێ یان ئەو بەرەکەیش نی تۆی تر ئیسفادەکەی لەو بەرایە. ئەم ساڵ خوانەخواستە مەترسی زیاتریش هەیە کە زوو وەکو ئەڵێ سەرماکە بێ و بەرهەمەکە زووتر لە وەڵایی بە پێی ڕاگەیاندنەکان بێ ئەرەوەڵا خۆ ئێمە نازانین بە ئێستاش درەنگە درەنگ درەنگ کەوتووە کاتەکەی تا ئێمەوە تەقریبا سەعات بۆ هەشتە چێ جەوەکەی ئەونە ساردە لێرانە یانی کزێ ساردیە یانی جەویش بەڕاستی بە شەوا زۆر ساردە شت زیا ناکە. هەیە ئەڵێ قەمسەڵەمان لەبەرای بە شەوا. ڕاستەکا زۆر ئێوە سەعات هەشتە چەنێ ساردە. هەوای فێنکی ئەرەوەڵا بەڕاستی جەو ساردە شت زیان ناکا ئەبێ بە دەرمان و بە سەماد ئەو شتانە خزمەتی بکرێ. هەبووە خەڵک لێرە فەلاح واز لە زەرعاتەکەی بێنێ بڵێ قا پارە ناکا با بەس و فیشتیانەکەم. وەڵای زۆربەی کات ئەرەوەڵا کابرا زەویەکەی ئەکا بە گەنم یا ئەیکا بە جۆ ئەقەلی کەم ئەو زەرەری تیا ناکا لە گەنم و جۆکەیا. وایە ئەڵێ ئەوە باشترە. ئەی وانیە؟ ئەرەوەڵا. هەر ئەڵێ جاری وایە پارەی تۆوەکەم بۆ دەرناکات. زۆر ڕاستە وایە ئەرەوەڵا مەسرەف و تۆکەی دەرناکە ئەسی ئێمە زۆربەی کات کە چین بۆ لای دوکانە کشتوکاڵیەکان شتی ئەوانیش هەمی بووە بە دۆلار بە دۆلار معاملەکەن بە ئێمەڵێ بەو نە دۆلار ئەڵێن مەگەر ئێمەش تەماتە بە دۆلار فرۆشی دەری بێنێتەوە کەچی ئەو چەند دینارێکەکە ئارە وەڵا ئەمە ڕاوی کیلۆی 300 نار 400 نار سێ بە تیژی بۆ ئێمە 500 نارکا بۆ فەلاح عەیبی نییە فەلاح زەرەر ناکا و ئیسفادە دیناریش ناکا. نەوەڵا بۆ کڕیارەکەیش باشە بۆ کابرای مەدەنیش باشە با بڵێین. ئەو تەماتە تام خۆشە کوردیە ئاوا نرخەکەی کەم بێ. ئەرەوەڵا. پارە نەکا. پارە ناکا یانی ڕای وایە تۆ مەجبوری کە چنیش تۆ مەجبوری حەچەنێکیان پێدای بیفرۆشی. تەماتەی ئەملاولاش یەت وەکۆڵێ نە تامدارە نە ئاودارە. حیچ نییە حیچ تامێکی نییە. نەوەڵا یانی هی خۆمان زۆر زۆر خۆشە هی خۆمان بگرە دە شەو ئەمێنێتەوە هەفتەیەک ئەمێنێتەوە بەس کە ئەوە کڕی سەیرەکەی هیچ نامێنێتەوە ئەرە وەڵا ئەبێ بە ئاو خراپە زۆر سپاستانەکەم بەخێراتنتان یا حاجی سلام علیکم یاخوا لەشت ساغ بێ لەکەیوە هاتووی لەسەر سەرعاتەکە وەڵا ئەمڕۆ دوو ڕۆژە کارەکەم بۆ سەعات چەند لێرەی وەڵاهی لە سەعاتی شەش بوو شەش بوو تا ئێوارە مەشغوڵە بن یان تا ئیشەکە تەواو بێ وەڵاهی تر بەستەگی بە ئیشەکەیە ئەلان دوێنێکە ئەو گەنجانەم جەمە کرد تا پەنج و نیم ئیدامەی دا تا پێنج و نیو ئەرە وەڵا خەڵکی ڕۆژهەڵاتی وەنیە بەڵێ سەقز یاخوا بەخێر بێیت و لەش ساغ بێ ئینشاءڵڵا لەوێ زیاتر حکومە لەو چێ پاڵپشتی فەلاح و ئەوش کا بەس لێرە و پاڵپشتی نییە هەستت پێ کردووە یانی چۆن پاڵپشتی دارایی بکا هاوکاریان بێ نرخی شتیان لەسەر کەم کات و جوتیارانی ئێرە زەختێکی زۆریان لەسەرە. لەوێ وا نییە. لەوێ وا نییە. ناوەڵا. لەوێ حکومەت پاڵپشتیان ئەکا. ئەرەوەڵا ئەرەوەڵا داوای هەرچێ بکەن بۆیان دابین ئەکا. لەوێ ساغیشە بێتەوە بەس لای ئێمە بەرهەمەکان هیچ ساغ نابێتەوە یانی لە کوردستانا پارە ناکا. تەماتەکەیە، کاڵەکەکەیە، شووتیەکەیە پارە ناکا. لێرە پارە ناکا؟ بەڵێ. دە بەس لە ئێرانەوە زۆر دێت بۆ. هی ئەوەیە. ئەرەوەڵا. یانی ئێوەش ئەزانن کە زۆر لەو دیوەیەتان دیوە. ئەرەوەڵا. ئەرەوەڵا ئێستا بۆ نموونە بڕۆرە سەیرانبەنی بانە بڕۆرە ویا ئەو هەموو ترانزیت دەوێسەوە بۆچی ئێسەوە باری پێیە. جوتیاران دەڵێن، دەبوو حکومەت لە ماوەی ڕابردوودا هاوکارییان بکات بە دابەزاندنی نرخی کەرەستە کشتوکاڵییەکان، وەکو تا ئێستا نەیکردووە، ئەوەی ماوەتەوە بیکات هاوکاریکردنیانە لە ساغکردنەوەی بەرهەمەکان تا لە دەرەوەی هەرێمی کوردستان و وڵاتانی دراوسێوە شمەک و خواردن هاوردە نەکا بەتایبەت لەم وەرزی پێگەیشتنی بەرهەمەدا. تا بەرنامە و بەیگەیشتنەوەیەکی دیکە بەو خودایەتان دەسپێرم کە سپاردە زایە ناکات.